کێشە ناوخۆیەکانی یەکێتی گەیشتە و ڕادێی ئەنجومەنی ناوەندی یەکێتی کە پەرلەمانی و حیزبەیە بانگێشتی دەستەی کارژێڕی یەکێتی بکات کە لە بەرپرسانی باڵای حیزبەکە پێگاتون. لە کۆبوونەوەکەدا ئەندامانی ئەنجومەنی ناوەند زۆربەی پرسیارەکانیان لەسەر کێشە ناوخۆیەکانی یەکێتی ئاڕاستەی هەریەکە لە مەلا بەختیار لێپسراوی دەستەی کارژێڕ و عومەر فەتاح و قادر حەمەجان ئەندامانی دەستەی کارژێڕی کرد. با پێی زانیاریەکانی NRT لە کۆبوونەوەکەدا باز لەوە کراوە چۆن بتوانن ڕاجیاوازەکانی یەکێتی لێک نزیک بکەنەوە و ململانیە ناوخۆیەکان کەم بکەنەوە. وەکو پێویستەوەی کە یەکێتیەکان داوامان لێکن وان نەبووین لە ئاستی ئەو پێویستیە نەبووین لە ڕاستیە، بەڵێ گرفت ناو یەکێتی هەیە و گرفت و کێشەکانیش پێم وانە هی ئەمڕۆ بن بەشێکی هیچ ساڵی ڕابردووە یەکێتی هەروە دروست بوو، هەروە فرەمینبەر و فرەڕای جیاواز بووە. سەرباری هەوڵی بەشێک لە ئەندامانی سەرکردایەتی ئەنجومەنی ناوەندیش داوا دەکات دەفتەی داهات و مەکتەبی سیاسی یەکێتی کۆ ببێتەوە و گفتوگۆ لەسەر کێشە ناوخۆیەکانی حیزبەکەیان بکەن کە بەپێی پرۆژەی بەشێک لە ئەندامانی سەرکردایەتی یەکێتی پێشنیازیان کردووە لە داهاتوودا حیزبەکەیان لەلایەن دەستەیەکی 6 کەسیەوە بڕێوە ببرێت. ئەوەی کە پەیوەستە بە هەرێمی کوردستانەوە یەکێتی نیشتیمانی کوردستان دەیەوێ لەگەڵ لایەنە سیاسیەکان استراتیژەتێکی نوێ دابڕێژرێ بە شێوازێک بێ کە کوتایی بە هەموو ئەو قەیرانە کە لە هەرێمی کوردستان هەیە کوتایی پێبێنێ و ببێتە هۆی ئەوەی کە دووبارە ئەو قەیرانە دووبارە نەبناواتە استراتیژەتێک بێ کە چاکسازیەکی بنەرەتی لە هەرێمی کوردستان لە هەموو بوارەکاندا بکرێ. لە کۆبوونەوەکەی ئەنجومەنی ناوەند و دەستەی کارژێڕیدا جگە لە کێشە ناوخۆیەکانی یەکێتی باز لەوە کراوە کە حکوومەتە خۆجیەکانی هەرێم بە شێوەی لامەرکەزی بەڕێوە ببرێن و دەسەڵات بدرێت بە پارێزگاکان تاوەکو بتوانن کێشەکانیان چارەسەر بکەن. هەروەها بڕیار دراوە شاندێکی یەکێتی سەردانی تورکیا بکات و لەوێ بەجیا لەگەڵ هەدەپە و ئاکەپەدا کۆ ببێتەوە. کۆبوونەوەی ئەنجومەنی ناوەندی یەکێتی و دەستەی کارژێڕی حیزبەکە لە مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان ئەوە دەسەلمێنێت کە یەکێتی دەیەوێت جارێکی دیکە نێوماڵی خۆی ڕێک و پۆشتە بکاتەوە تاوەکو بتوانێت بۆ دەرفەتێکی دیکە لەگەڵ لایەنە سیاسەکانی هەرێمی کوردستاندا لەسەر یەک مێز و بە یەک گوتار بەشدار بێت. ژاردەباغی NRT سلێمانی.